فێری بردوومانی فڕۆکەوانەکانی تورکیایە. ئەم ئۆتۆمبیلە کراوەتە ئامان. ئەم ئۆتۆمبیلە پێنج سەرنشینی تێدا بووە. سێر لە سەرنشینەکان چەکداری پەکەکە بوونا و دوو سەرنشینی دیکەش هاوڵاتی مەدەنی بوونا. دیارە هێشتا ئەمە تەرمی یەکێک لەو کەسانەیە کە بفڕۆکەوانەکانی تورکیا ژیانی لەدەستداوە. ئەمەش تەرمی کەسێکی دیکەیە. سێ کەسەکەی دیکەش دیارە تەرمەکانیان دەرهێنرا و گەنراونەتە نەخۆشخانە. ماوە ئۆتۆمبیلێکە سەر لە بەیانی ئەمڕۆ فڕۆکە بێفڕۆکەوانەکانی تورکیا بردوومانی کردووە و پێنج سەرنشینی تێدا بووە. سێ لە سەرنشینەکان وەک شایەتحاڵەکان دەڵێن چەکداری پارتی کرێکارانی کوردستان پەکەکە بوونەوە دوو کەسیش سەرنشین بوونەوە خەڵکی گوندی سەرچنارەوەی تر خەڵکی گوندی تووتەقەڵە. سڵاو، ئێوە خەڵکی ئەم ناوچێن؟ بەڵێ، خەڵکی ئەم ناوچێن. باشە، بارودۆخەکە ئێستا چۆنە؟ بارودۆخەکە ئێستا باشە، هیچ لە ئارایە نییە. باشە، ژیانی ئێوە ئەنی لە ئێستا بەدواوە ترس و دڵڕاو چێ بڵاو نابێتەوە لە نێوتان؟ چۆن تا ئەم پەکانە لێرە بێن ئەو ئێمەیان کردوتە ئامانج ئێتر بۆی هەیە جاری کەش بێنەوە لێیان بدەن. ئێمە ژیانمان نەماوە لەم گوندانە. واتە ئێستا ئێوە ژیانی ئێوەش لە مەترسیە؟ بەڵێ. داواکاریتان چییە؟ داواکاریمان چییە؟ چی لێ بکەیت؟ هیچ چارەسەرێکمان نییە. دەست خۆش بێ. بەڕێستان وەکو هاوڵاتێکی ئەم سنووراگەر قسەم بۆ بکەیت. ئەگەمەگەشتیاری تورکیا بە ساعت حەوت و چارەگ لەم ساارەیدا و پێنج هاوڵاتی تیا بوو و دوانی یەکیان هەرچیان ئامۆزای یەکن یەکیان خەڵکی تووتەقەلەکان خەڵکی سەرسنارە و بەناوی ئیسماعیل و ئارامە و ترسیانەی دیکەش نەناسراوە دەڵێن پەک بوونە و ئیتر نەناسراوە. ژیانی ئێوە چۆنێستامەترسیتان ئێستا؟ بەرەوەڵا بەرەوەڵا ئێستا حاڵە هاتومەتە ئێرە بەخیرەتەوە هاتوو ێگەشیان ئارەوەڵا حاڵەکە و هەیە. داواکاریتان چییەتان بۆ لایەنە پەیوەندیدارەکان بە تایبەت تر وەزعەکە ئەو هەیە تر بکمە هەچ بە لایەکە دەڕووی پێویست ناکە بێ فلان حز بە هاوەها. داواکاریتان داواکاری ئەوەیە وەزعەکە سنوورە دوور تورخانەوە بۆ نمونە. بەرەوەڵا بەرەوەڵا داواکاریمە ئەوەیە کە هیچ ڕەبایەک لەم ناوە نەمێنە و هیچ چەکداریەک دەست خۆش بێت. دەستەر چاوە ئەڵێ ئەمە ئۆتۆمبیلێکە فڕۆکە بێفڕۆکەوانەکانی تورکیا کردێتی ئامانج. پێنج سەرنشینی تێدا بووە، هەر پێنجیان گیانیان لەدەستداوە. بە قورئان یەک کەسێک لێرە زەرەری نەبوو تر ئەو سەلاو سەرچاوە سەرە.